ئازیزانم لە هەر کوێن سڵاوتان لێبێت من سەروەر قەرەداخیم خۆشحاڵم لە بەرنمەیەکی تایبەتی ژینگەیی لەگەڵتان دەبم ئەم بەرنمەیە لە چوارچێوەی پرۆژەی چاودێری و خستنەڕووی ڕەوشی ژینگە و بڵاوکردنەوەی هۆشیاری و بنیادنانی تواناکان لە هەرێمی کوردستان عێراق پێشکەش دەکرێت کە لەلایەن ڕێکخراوی پردێک بۆ WPP جێبەجێ دەکرێت بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوی ئازادبوون و بە پاڵپشتی دارایی یەکێتی ئەوروپا لە ڕێگەی UNDP و پڕۆژەی حیوار. لەم بەرنامەیەدا گفتوگۆ دەکەین دەربارەی کاریگەریی ئۆتۆمبێل و مۆلیدەکان لەسەر ژینگە، ژمارەی ئۆتۆمبێل و مۆلیدەکان لە هەرێمی کوردستان چەندن؟ جۆری ئەو ئۆتۆمبێلانەی هاوردەی کوردستان دەکرێن تا چەند دۆستی ژینگەن؟ ئەو بەنزین و گازەی بۆ ئۆتۆمبێل و مۆلیدەکان بەکار دەهێنرێن چی جۆرێکن و پێکهاتەیان چییە؟ تا چەند بووە بە هۆکاری پیسبوونی ژینگەی کوردستان؟ کاریگەرییەکانی لەسەر ژینگە و تەندروستی مرۆڤ چییە؟ دووکەڵی ئۆتۆمبێل و مۆلیدەکان تا چەند پەیوەندی بە تووشبوونی شێرپەنجەوە هەیە؟ ئەمانە و چەندین پرسیاری دیکە ئاڕاستەی میوانەکەمان دەکەین. زۆر بەڕێز دکتۆر ساڵح نەجیب، مامۆستای زانکۆی سلێمانی و پسپۆڕ و خەمخۆری بواری ژینگە میوانی بەرنامەکەمانە. کاک دکتۆر گیان بەخێر بێیت. سپاستان ئەکەم، دەستخۆشیتان لێ ئەکەم. زۆر سپاس کاک دکتۆر گیان، زۆر سپاس بۆ ئەو کاتەی بە ئێمەت بەخشی و ئەمەوێ یەکەم پرسیار لەوە دەست پێ بکەم، ئایا ژمارەی ئۆتۆمبێل و مۆلیدەکان لە هەرێمی کوردستان چەندن؟ ژمارەی ئۆتۆمبێل ئەگەر بەپێی ئەوەی کە لە میدیاکانی با بڵێن بەڕێوەبەرایەتی مرور یعنی ئاماژەی پێکرێت یعنی ئێستا نزیک بۆتەوە لە دو میلیۆن ئۆتۆمبێل لە کاتێک کە ئەگەر ئێمە بگەڕێنەوە بۆ دەستپێکی ساڵی 2000 دەستپێکی ساڵی 2000 کە لەگەڵ ئێستا تەنها 22 ساڵی فەرقە لەو کاتە لە هەرێ هەموو هەرێمی کوردستان ڕەنگە 100 هزار ئۆتۆمبیل نەبوو چکە بە داتای ینی پشتبەست بە داتای بەڕێوبراتی هاتوچۆی سلێمانی هەموو سلێمانی لە ساڵی ینی دەستپێکی ساڵی 2000 کە 22 ساڵ بەر لە ئێستا نزیکەی 32 هزار و 400 ئۆتۆمبیل لە شاری سلێمانی هەبووە ئەگەر لە شاری سلێمانی 400 ئۆتۆمبیل هەبوو بێ بە دڵنیاییەوە لە پارێزگەکانی تر کە با بڵێن دهۆکە و هەولێرە و کاتە هەڵەبجەش لەسەر سلێمانی بووە هیچ کات لەو ژمارەیە زیاتر نییە کەواتە یعنی لە ماوەی 22 ساڵە ژمارەی ئۆتۆمبیل لە نزیک 100 هزار ئۆتۆمبیلەوە هەڵکشاوە بۆ نزیک 2 میلیۆن ئۆتۆمبیل کە ئەمە گەورەترین کارەساتە جا ئۆتۆمبیلانەش ئێمە نابێ هەمووی بە یەک سنگ سێر بکەین چونکە ئۆتۆمبیلەکان با بڵێن کۆمپانیای جیاوازن شەریکی جیاوازن لەگەڵیشیان مەکینە قەبارە جیاوازن یعنی ئۆتۆمبیلی تایە لەو ئۆتۆمبیلانە کە هەشت سلندەری تایە یعنی ڕەنگە کاریگەریەکەی بەقەی چوار بۆ پێنج ئەوەنەی ئۆتۆمبیلێکە کە مەکینەکەی یەک و پێنج یا یەک و چوارە یعنی ئەوەی کە مەکینەکەی 8000 سیسیە واتە بەس لە ڕووی جۆری ئۆتۆمبیل لە ڕووی بەڵێ لە ڕووی قەبارەی مۆتۆڕی ئۆتۆمبیلەکە ناتوانین ئێمە هەموو ئۆتۆمبیلەکان بە یەک چاو سیرکن بۆ کاریگەریان لەسەر ژینگە چکە لە وڵاتانی دەرەوە لە وڵاتانی دەرەوە پێ بە پێی ئەوەی کە ئەو ئۆتۆمبیلە چەند کاریگەری هەیە یا چەند دەرچەی کاربۆنی هەیە بۆ ناو بەرگاوە بەو شێوەی حسابی باج و با بڵێن زەریبەی لەگەڵ ئاکرێت نەک تەنها بە ناوی ئۆتۆمبیلەکە بە ناوی ئۆتۆمبیلەکە و ئەو ئۆتۆمبیلە لەگەڵ ئۆتۆمبیلێکی قەبارە کاڵین قەبارە مەبەستم لە قەبارەی سلندەرەکانە کاڵین مەسەلە 1.2 یعنی لترێک و point دوو یعنی یا 1200 سیسی بەڵام ئۆتۆمبیلمان هەیە ئێمە بەشی زۆری ئۆتۆمبیلەکانمان حکمی ئەوەی بەرپرسەکانمان وهروە ئەوانەی کە با بڵێن توانای داراییان باشە چی قەبارەی گەورەیە چی ئۆتۆمبیلی قەبارەی گەیە ئەوە ئەوە ناکڕن کەواتە ئەو دوو ئۆتۆمبیلە ناتوانین یعنی ئەو دو میلیۆن ئۆتۆمبیلە ئێمە ناوێ ناتوانین بە یەک چاو هەڵسەنگانی بۆ بکەین بۆ کارتێکردن لە ژینگە چکە ئەو ئۆتۆمبیلانی قەباریان گەورەیە سەری بڕی وزەی بەکاربردن یعنی ڕەنگە بۆ 100 کیلومتر نزیکەی 20 25 لیتر صرف کات 25 بینەما ئۆتۆمبیلت هەیە 5 لیتر بۆ 6 لیتر سەرفەکە کەواتە ئەو ئۆتۆمبیلە چوار بەقەدەر یا چوار بارتەقای ئۆتۆمبیلە بچکۆلەکە کاریگەری هەیە لە سەر ژینگە ئەوە بەدەر لەوەی کە ئەو ئۆتۆمبیلە لە کڕینیشە نزیکەی ڕەنگە هەفتا بۆ هەشتا هزار دۆلاری ئەم وڵاتەی بردبێتە دەرەوە هەتا ئەم ئۆتۆمبیلەی پێهاتووە ئەجا قەبارەیەکی گەورەتریش داگیر ئەکات پارەیەکی تێچووی زیاتریشی تێچووە بڕێکی زیاتر لە سوتەمەنی هەر وەکەوەی کە بەراوردم کرد یعنی چوار بەقەی پێنج جار بەقی ئۆتۆمبیلە بچکۆلەکە سەرفەکە و لە پیسکردنیشە. ئەو ئۆتۆمبیلە گەورەی چوار بەقە پێنج جاری ئۆتۆمبیلە بچکۆلەکە سەرفەکە کەواتە ئەمە خاڵێکی زۆر گرنگە کە ئینسان بە هەند وەریگرێ لە کاتێک کە ئێمە بەدواچوون لەسەر کاریگەری ژمارەی ئۆتۆمبیل یا ئۆتۆمبیل لەسەر ژینگە ئەکەین. باشە کاک دکتۆر من ئەمێ پرسیار لەسەرەوە بکەم جۆری ئۆتۆمبیلانی کە هاوردەی هەرێمی کوردستان ئەکرێن تا چەند ئەم ئۆتۆمبیلانە دۆستی ژینگەن لە ڕووی جۆرێتیەوە؟ بەڵێ تەبی ئۆتۆمبیل ئێستا لە تەواوی وڵاتانی جیهانە بە تایبەتی وڵاتە پێشکەوتوەکان ئەبێت با بڵێن پێکهاتەیەک هەیە کە پێترێ catalytic converter یعنی وەکو فلتەرێک وایە ئەم catalytic converter ە یعنی بوونی هەبێ لەسەر ساڵانساکە چونکە لە دەرچەی سووتانی سووتەمەنیە نەوتیەکان بە سەدان پێکهاتەی غازی و تەنۆچکە دەرئەچێت. بەڵام ئەم catalytic converter ە ڕۆڵی ئەوەیە کە تەواوی ئەو غازانە ئەکاتەوە بە دۆمۆکسیدی کاربۆن و بە هەڵمی ئاو و ئەو کات کاریگەریان نییە بەڵام بەداخەوە ئەو ئۆتۆمبیلانی کە لە هەرێمی کوردستان هەیە ڕەنگە تاکوتەرا بەو catalytic converter ەوە هاتبێت بەڵام لێرە چوونەتە لای فیتەر دەریان کردو لیان کردو و ئەڵێن لە برۆی کە کار لە کێشی ئۆتۆمبیلەکە کە لە ڕاستیەکە لە ڕاستیشە ئەم ینی بیانووە یا ئەم ئیدعاە بەوەی کە کار لە کێشی ئۆتۆمبیلەکە هیچ ڕاستێتی تیانە بەڵکو تەنها کێشەکە لەوایە ئەم catalytic converter ە تەمەێکی دیاوە با بڵێن دیاریکراوی هەیە بۆ ئیش دوای ئەوە بێ گۆڕانی تیا بکرێت لەبەرەوەی کە لێرە ینی باخی پێ نەدراوە حسابی بۆ نەکراوە یا بڵێن هاتوون ینی با بڵێن لە ئۆتۆمبیل حساب بۆ مەرجی تون و تۆڵی کراوە مەرجی تون و تۆڵیەکە لە کاتێکە ئەم مەرجی تون و تۆڵیە تەنها ینی با بڵێن کاردانەوەی نەرێنی ڕەنگە لەسەر خودی با بڵێن سوارڕەوەکە یا ئەوەی کە ئۆتۆمبیلەکە لێ خورە و ژمارەیەکی سنووردار بێ ینی کاریگەری بەڵام دەرچەی گازەکان لەسەر تەواوی ژینگە و لەسەر تەواوی هاوڵاتیانی دەوروبەری ناوچەکە کاریگەری هەیە کە ئەمە هیچ حسابێکی بۆ نەکراوە بەداخەوە عالم کەواتە ئەو ئۆتۆمبیلانەی بەدەر لەوەی کە ئێمە کواڵتی سوتەمەنیەکانمان کواڵتێکی باش نییە ئۆتۆمبیلەکانی هەرێمی کوردستان لەو جۆرانن کە ئەو catalytic converter ەی لەسەر نییەوە واروا مۆلیدەکانیشمان ینی لەو جۆرانن ینی کە فلتەری نییە تاوەکو ئەو پێکاتە ژەهراویانەی کە لە ئەنجامی سوتەمەنی هایدرۆکاربۆنەکان دەرئەچێت ڕێگری لێ بکرێت و گۆڕانکاری تیا بکرێت بکرێت بە پێکاتەی تەندروست بۆ ژینکە ئۆتۆمبیلی ئەمە ئەوانەی لە خۆ نەگرتو بەداخەوە. باشە یان توانین بڵین ئەو ئۆتۆمبیلانی کە هاوردەی هەرێمی کوردستانەکرێن دۆستی ژینگە نین و هاوکات مەرجە ژینگەکانیشیان بەسەرا ناسەپێنرێت بە تایبەت لە ڕووی مەرجی تونند و تۆڵی ئەوانە کاتێک کە لەلایەن مرورەوە یان لەلایەن دەستگاکانی هاتوچۆوە ئەو مەرجانە پەیڕەوەکرێت مەرجی ژینگەی ناسەپێن نەخێر مەرجی ژینگەی ئەگەر باتە مەرجی ژینگەیان یعنی با بڵێن ڕەچاو کردە مەرجی ڕەنگ نەبواە یعنی حکوومەتی هەرێم هەموو ئۆتۆمبیلەکانیان بە یەک چاو تەماشا بکردایە لە پاری ڕاستە لە سەرەتا ڕەنگە ینی با بڵێن ئەو پاری گومرگەی کە لێ ئێسن بۆ ئۆتۆمبیلێکی گەورە جیاواز بێت بەڵام تۆ ئەم ئۆتۆمبیلە خۆ تەنها بەو ساتە وەختە یعنی با بڵێن حسابی بۆ ناکرێت ئەم ئۆتۆمبیلە ئەکەوێتە کارەوە یەتە سەر جادە وزەی زۆر بەکار ئەبات پاشەڕۆی زۆر ئەکاتە ناو ژینگەوە جێگەی زۆری وێ چکە حتا کێشەکەشی لە کێشی ئۆتۆمبیل ینی جیاوازتی هەیە ڕەنگە دوو یا سێ بەقەدەر ئۆتۆمبیلێکی بچکۆلە قورس بێت و جێگاشی زۆر ئەوێت و زیا پاشەڕۆی زیاشە کاتە ناو بەرگەهەوە و spare part ەکانیشی گرانە و پاریەکی زۆری ڕەشی داهاتی ئەم وڵاتەش یعنی پارەی تێچوویەتی ینی لە کڕینە و بەداخیشەوە ئەڵێم تاوەکو ئێستا لە واقعی خۆمان تەنانەت واشەرێکی ئۆتۆمبیل دروست نەکراوە هەتاوەکو ئێمە یعنی لە کاتی با بڵێن پێداویستی بۆ spare part ەکان یا ڕووداوی ئۆتۆمبیلەکە ینی لە واقعی خۆمان پارچەکەن فەراهەم بکەین و ینی بۆیان بکەین و خەڵکانێ بخینەویش ڕاستە تەنان شەقام و ینی جادەکانیشمان بەڕاستی ینی ئەو هەموو ئۆتۆمبیلە زۆرە هەڵناگرێت ینی هەر بە نمونە لە ناوەندی پارێزگای سلێمانیە بە تایبەت لەو کاتی کە داوام دەست پێکات ینی ئەگەر بە کاتی ئاسایی نیو کاتژمێرت بوێت ئەوە لە کاتەکانی دەوامە زیاتر لەو کاتت پێویستە بۆی کە تۆ بگەی بە شوێنی کارەکەت یان بە پێچەوان و لە کاتێکە لە دەوامە گەڕیتەوە باشە کاک دکتۆر لە زۆر ینی ببوورە نەک هەر تەنها ینی تەنها ینی کاتێکی زیاتر تێ زیاتریش وزە ئەسووتێنیت و زیاتریش پاشەڕۆ ئەەکەیتە ناو بابلن هەواکەوە و زیاتریش گەرمی ئەەکەیتە ناو بابلن ژینگەکەتەوە و زیاتریش ژاوەژاو بۆ جێگەکە دووسەکەیت. بەدەر لەوەش ینی بەداخەوە ئەڵێم ینی با بڵێن شۆفێری ئێمە بە شێوەیەکی گشتی وەکو پێویست سلیقە و با بڵێن ئەتەکێتی لێخوڕی نییە چونکە جاران ینی وتەیەکە بوو تا ینی شۆفێری کردن یان لێخوڕینی ئۆتۆمبیل زەوق و ڕەوشت و فەن و ئەخلاق و زەوق و ڕەوشتە ینی تۆ ئەبینیت بەداخەوە ئەڵێم ینی هەندێکی لەو شۆفێرانە بە سەرکێشێکی گەورە ئۆتۆمبیل لێخڕن مناوەراتی گەورە ئەکەن خێرایی گەورە ئەکەن تەقەڵیانی کتوپڕ ئەکەن ئەبنە مایەی ناڕەحەتی و دروستکردنی فشارێکی دەردرونی لەسەر شۆفێرەکانی تر ئەم ئەم معاناتە من ڕۆژانە خۆم ئەیبینم کاتێک کە ڕوو لە کۆلێژەکەم ئەبینم یعنی تۆ یعنی با بڵێن لە جەنگێکی دەرونیای بەڕاستی لە جەنگێکی دەرونیای تۆ لە ناکاو ئۆتۆمبیلێک لە شانتەوە دەرەچێت لەم لاتەوە دەرەچێت لە ناکاو یەتە بەردەمت یەتە بەردەمت یا لە ناکاو تۆ یعنی ڕەچاوی پێش دەکەی ئەوەی پێش دەکەی لە خێراییە ئەم نە ئەم پەلەیەتی کاتێک گەزانی لە پشتەوە لێتەیە ئەمانە هەمووی گرفتن یعنی بەڕاستی و بە داخیشەوە ئەڵێم ینی کاتێک مۆڵەتی شۆفێریان پێداوە ئەو مەرجانەی کە با بڵێن لە وڵاتان ینی حسابی بۆ کرێ بۆ پێدانی مۆڵەتی شۆفێری کاتێک کە ئەم شۆفێرە هاتە سەر جادە ئەبێ بە تەواویتی پیادەیکەیت بەڵام بەداخەوە بڵێم ڕاست لای ئێمە ئەو مەرجانی کە دیاری ئەکرێت با بڵێن لە وڵاتی ئەڵمانیا کە من خۆم ینی مۆڵەتی شۆفێریم وەرگرت نزیکەی هزار پرسیار هەبوو ئەم هزار پرسیارە ئەبواە دەرچوومایەتی و تەنها دەرچوونەکە بەس نەبوو بەڵکو کاتێک کەچمە سەر شەقام ئەبواە ڕەچاوی و پابندی تەواوم کردای بۆ هەر هزار پرسیارەکە و کاتێکیش تووشی ڕووداو بوومایە ڕووداوەکە بەپێی ئەو ڕێنمایانە کە بۆ دیار کراوە ینی شۆفێرەکان لەوێ دەنگە دەنگ و ئەمە ناکەن سڵح و سڵحکاری و خەتای تو بوو خەتای من بۆ نەگەرە نەتیجە و هەندێک جار شەڕ و ئاژاوی لێ بکەوێت و مرور بێت نەخێر یعنی ئەبینێت مەسەلە ئەم یەکیان فلان مخالفەی کردووە دەست بەجێ پێ بن مخالفەکەی خۆی ئانێ سەرپێچەکەی خۆیانێ و کارتی تەمینەکە یا بە بەرامبەرەکەی لە کونفەیەکونێکە ینی لە ماوەیەکی کورتە مشتێک کۆتاییە بەڵام بەداخەوە لای ئێمە ینی ئەو حاڵە هەتا ئێستا ینی هەر لایەک بەرامبەرەکەی تاوانبارەکات لە کاتێک ئەگەر بێت حسابی ئەو بنەمایانە بکەن کە مۆڵتەکەی پێوەرگتووە ئەزانێ کام لایەن خەتابار ڕاستە بەداخەوە کاک دکتۆر سەبارەت بەو بەنزین و گازەی کە بۆ هەم بۆ ئۆتۆمبیلەکان و هەم بۆ مۆلیدەکان بەکارهێنرێن چی جۆرێکن و پێکاتەیان چییە؟ لە ڕاستیە ینی ئەو با بڵێن سوتەمەنی کە بەکارێت ینی طبی هەمووی سوتەمەنی هایدرۆکاربۆنیە کاڵێن سوتەمەنی هایدرۆکاربۆنی یعنی ئەو مڕەکەباتانەی کە پێکاتۆ لە کاربۆن و هایدرۆجین بە پلەی یەکەم و ڕەنگێک بەشێک لە توخمە قورسەکانی تیاابێ بەشێک لە گۆگردی تیاابێت و جۆری ئۆتۆمبیلەکان بەڵێ ئۆتۆمبیلی دیزڵ پێویستی بە هایدرۆکاربۆنیی قورسە ینی کە ژمارەی کاربۆنەکان لە گەردی کاربۆنەکانە زۆر بێت لە سەرو هەشتەوە بێت بەڵام ئۆتۆمبیل تەنها بابلێن ئەو ژمارە کاربۆنی کە پێویستە ئیتر ژمارە کاربۆنەکە ئەگەر بە بابلێن مڕەکەبێکی حەلەقی بێت ینی ئاوێتە بە ڕینگ بێت و یا بە هایدرۆکاربۆنی چێن پێ ینی با بڵێن ئاوا ستریت بێت بەڵام ئەوەی کە ئەکرێت طبی ینی لە وڵاتان بۆی کە ژمارەی ئۆکتان زیاکەن کاڵین ژمارەی ئۆکتان ینی کاربۆنی هەشت ینی هەشت کاربۆنی ئاوێتەی هەشت کاربۆنی لە لە سوتەمەنیەکە زیاکەن چونکە ئەو جۆرە سوتەمەنیە بۆ ئۆتۆمبیلی ئەوەی کە ناوی بنزینە گونجاوە لەبارە بۆ ئەوەی کە زیایکەن یعنی لە سەرەتا لە دەستپێکە لە ساڵی 1970کان بۆ یەکەم جار کە ئۆتۆمبیل هات وەکو ئەوەی کە خەمیان خوارد هەستان مادەیەکیان تێکرد کە پێوتا تێترا ئیثالێت مادەیەک کە یعنی چوارەم ئەسیلی قورقوشمیان تێکرد بەڵام دوای ماوەیەکی درێژ بینیان ئەم قورقوشمە چەندە چکەل دە دەرچەی دووکەڵەکە دەرئەچێت و خەڵکەکە هەڵی ئەمژێت کارەساتی تەندروستی گەورەی خوڵقان بە دوایە هاتن لە ساڵی 1970ەوە ینی با بڵێن ئێپای ئەمریکا ینی ئەم جۆرە پێکاتی قەدەغە کردوتی نابێ بکرێتە ینی سوتەمەنیەوە چکە ینی خەڵقانێکی زۆری ینی گرفتار کرد بە بەوەی کە مادەی قڕقشم تێکەڵ بە جستیان بۆ قڕقشمەکە شێرپەنجەی لێکەوتەوە قڕقشمەکە ئایکوی لێکەوتەوە تێکگانی کۆئەندامی دەماری لێکەوتەوە با بڵێن گێلی و گەمژەیی لای کەسەکان دروست کرد ئەمانە هەمووی کاریگەری نەرێنی بوون ئەمەیان منع کرد. بەڵام بەداخەوە لە وڵاتی عێراق شش وڵاتی تر هەیە ینی بەگشتی پێنج وڵاتی تر هەیە بەدەل لە عێراق هەتا ئەومان هەتا ئێستاش ئەو مادەی تێترا ئیسایل لێت ئەکەنە ناو سوتەمەنی نەوتەکان و بەشێک لەو سوتەمەنی نەوتانی کە قورقوشمی تایە لە مەسەلاوانی کە لە تانکینی سیارەکانیان لە عێراق و خواروی عێراقن یا بنزینی ئەوێمان بۆیە ئەمە کاریگەریەکی نەرێنیە و زۆر ڕنگانەوەی ئەبێت لەسەر لایەنی تەندروستی ئەمە لەلایەک دوایش دوای ئەوە هاتن مادەیەکی تریان پێشنیار کرد کە پێوترا میثال تێرتاری بیوتال ئیسەر دوای ئەوەش کە ئەمە دراسە کرا ئەم مادەیش بینیان زیانی گەورەی هەیە زیانی گەورەی ئەوش قەدەغە کرا بەڵام ئەوەش لە هەرێمی کوردستان بەکارێ کەواتە یەکەم و دووەم هەر بەکە بەدەر لەوە تێکەڵەیەکی تر بوو کە هەمووی مڕەکەباتی حەلقی بوو بنزین تۆلەوین ئیسایل بنزین لەگەڵ زایلین ئەمەش کە بە دوا چوونیان کرد یعنی کاریگەری زۆر نەرێنی هەبوو ئەویشیان قەدەخە کرد ئێستا لە وڵاتان تەنها ئەو تێکراوەی کە ئەیکەنە سوتەمەنیەوە ئیسانۆڵە بەڵام لە هەرێمی کوردستان نەک بایەخ نادرێت بەو سوتەمەنی بۆ با بڵێن سوتەمەنی ئۆتۆمبیلی بنزین کە لەو جۆرە بێ ئۆکتانەکەی بەرزە بەڵکو هەرچی جۆرە هایدرۆکاربۆنەکانیان هەیە چکە با بڵێن ڕیفاینەریەکیان یا پاڵاوگەیەکیان نییە کە بتوانێت هەموو پێکاتە هایدرۆکاربۆنەکان جیاکاتەوە ڕەنگە بتوانن دوو جۆر یا سێ جۆر جیاکەن یەن ئەوانەی تر هەمووی تێکەڵ ئەکەن تێکەڵەکەن و چەندەها ماوادی کیمیاوی تری تێەکەن موادی کیمیاوی تری تێکەن بەس بۆی بسووتێ ئیتر باکیان بەوە نییە کە چەند کاریگەری نەرێنی لەسەر تەندروستی هاوڵاتیان و لەسەر ژینگە هەیە. واتایان یەتوانین ئەو جۆری با بڵێن سوتەمەنی کە لە کوردستان هەیە بە تایبەت لە ڕووی بنزین و گاز و ئەوانەوە ینی خراپترینن کە لە باشووری لە هەرێمی کوردستان هەیە بێگومان بە دڵنیایەوە لەو جۆرانن بە دەلیلی ئەوەی ئێستا بۆ نمونە ئەمە یعنی با بڵین ئەو جۆرە پێوەرانەیە کە ئەبێ لە ینی بەڵێم سوتەمەنی هەبێت بۆ نمونە ئەڵێ ئەبێ قڕقش هین گۆگرد لە 50 ppm زیاتر نەبێ ئایا کێ بە دوای ئەوە ئەچێت کە گۆگرد لەو سوتەمەنیان لەوا زیاتر نەبێت بۆ نمونە ئەڵێ مڕەکەباتی ئارۆماتی نابێ ڕێژەکەی لە سا 35 زیاتر بێت کێ بە دوای ئەوە ئەچێت بۆ نمونە با بڵێن ئەوەی کە ئێمە ناومان ناوە سوتەمەنی ناومان ناوە بنزین نابێت لە یەک پرسنت زیاتر لەو مڕکبە لەو تێکەڵا هەبێت چکە کە ئەڵێن ئێمە سوتەمەنی سوتەمەنی تەنها پێکهاتەیەک نییە تێکەڵەیەکە لە مەوادی هایدرۆکاربۆنی کەواتە ئەگەر بین جا مەسەلە بۆم بابەتێکی تر هەیە کە پێتە ڕیت ڤاپۆر پرێژەر ڕیت ڤاپۆر پرێژەری بۆ ئۆتۆمبیلەکان بۆ نمونە نابێ زۆر بەرز بێت چکاگەر زۆر بەرز بێت لە هاوینە یەکسەر فیتپم ئەسووتێ و ئەبێتە هۆی سووتانی ئۆتۆمبیلەکان و ئێمە ئەم کارەساتی سووتانی ئۆتۆمبیلانە بە چاوی خۆمان ئەبینین میثال تێرتاری بیتال ئیثەر ئەڵێ نابێت لە سادە زیاتر بێت یعنی لە سوتەمەنی ئێرە یعنی مەوەکو پێوەر دایان ناوە بەڵام ئەم پێگاتی خۆی قەدەغە کراوە نابێت تیکرێ نابێت تیکرێ کەواتە ئەمان هەتا دە ڕێگەیان بە خۆیان ناوە تیکن بڕەکەباتی ئارۆماتی هەتا 35 ئەبێت تای بێ ئەوکۆیەکە خۆیان حسابیان بۆ کردو کەواتە ئەگەر بین سەیری ئەم تێکەڵێ یاری با بڵێن تێکەڵەیەکی پێوانەیی تەندروست نییە کە دەرچەی گازەکانی بەو شێوەیە بێت لە کاتێکا ئێمە فلتەرەکەشمان نییە لەسەر ساڵانساکە هەتاوەکو چاکسازی تیا بکەون نێڵێ ئەو گەم و گازە جۆری سوتەمەنەکەشمان خراپە جۆری سوتەمەنەکەشمان خراپە یعنی بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە ئەو دووکەڵی ئۆتۆمبیل یعنی ئەمڕۆ لە سا شەستی پیسبوونی هەوا بە هۆکاری ئۆتۆمبیلە و ئەمڕۆ سەرچاوەکان بەداخەوە بڵێم ئێمە تەنها ئۆتۆمبیل لە ڕوانگەی لە ڕوانگەی با بڵێن کاریگەری لەسەر ژینگە و حسابی بۆکەن بەس ئۆتۆمبیل ئەگەر بین بە دواچوونێکی کە بکەین وەکوەیە کە ڕێکخراوی WHO ینی جەختی لەسەرەکە ئەڵێ لە ساڵێکە نزیکەی 1 میلیۆن و میلیۆنێک و 300 هزار ئینسان بەس بە ڕوتای ئۆتۆمبیل ئەمرێ ئایا چه حسابی بۆم لایەنی ئۆتۆمبیل کردووە لە کاریگەری نەرێنی ملیۆن و و نزیکەی 20 بۆ 50 میلیۆن کەس دووچاری شەلەل و پەککەوتن ئەبێت لە دوای ڕوودوای ئۆتۆمبیل ئایا ئەم لایەنە حسابی بۆ کراوە ئایا کی حسابی بۆ ئەوە کردووە کە ئەم ئۆتۆمبیلە چەند کاریگەری نەرێنی لەسەر لایەنی ئابووریمان کردووە وتمان یعنی لە ماوەی 20 ساڵە نزیکەی ملیۆنێک و 800 هزار ئۆتۆمبیلمان هێناوە ملیۆنێک و 800 هزار ئۆتۆمبیل ئەگەر هەر ئۆتۆمبیلێکیش بە دەفتەرێت و حسابی بۆکەی یعنی نزیکەی 20 ملیار لە داهاتی ئەم وڵاتە چۆتە درۆ بۆچی بۆچی کاک دکتۆر من دەمەوێت ئەوە لە جەنابتان بپرسم ینی ئەو کۆمەڵێک زانیاری خستە ڕوو بە تایبەت لەسەر جۆری بەنزینەکان لە کوردستان سوتەمەنیەکان ئایا ئەوانەی و پشکنینتان بۆ کردووە یاخودەوە چۆن دڵنیا بوونەتەوە کە ئەو مادانە لە ناو بەنزینی هەرێمی کوردستانە هەیە یان لە سوتەمەنەکان هەیە طبیعی ینی با بڵێن ئەجیزە هەیە ئەجیزە هەیە کە تۆ ئەو تێکەڵێت بریا و سوتەمەنێت بر ئەگەر گازۆیل بێ ئەگەر بەنزین بێ یعنی تەواوی پێکاتەکانت پێڵێت تەواوی پێکاتەکانت پێڵێت چی تێ بەڵام ئایا ئەم پێوانەی با بڵێن ئەمان کردوانە بە پێوانەی لێرە بەراوردی کەین بەراوردی کەین لەگەڵ پێوانەی پێکاتی وڵاتێکی تر ئایا ئەمە قبولکرا و تەندروستە ئەمە لە لایەک لە ئەگەر هات گریمانەشمان کرد ئەمانە با بڵێن پێوانەیەکی نیشتیمانیە ئێرە دایان ناوە پێگا ینی پێک ئەم پێکاتانە پێکاتێکی نیشتیمانیە ئێرە دانراوە ئایا چێ دڵنیایی ئەیات کە ئەم ڕێژانەی دیاری کراوە ئەم ڕێژانی دیاری کراوە مەسا ئەڵێ ڕیت ڤاپۆر پرێشەر نابێت لە 45 زیاتر بێ لە لەکەیە لە زستانە لە چوبێن لە هاوینە عفن نابێت لە 49 زیاتر بێت لە هاوینە کێ بەدوا چوون ئەکات هەتا لە 45 بۆ 60 ڕێگە پێدراوە لە بامێن هاوین بەڵام لە زستان لە 49 بۆ 83 کێڵێ لەو مەودایە کێڵێ 85 نییە کە 85 بوو یعنی ئەو کاتە یعنی ئەگەری سووتانی فیت پەم زۆر زۆر زیاکە و ئەوەش بەڵگەیە بە دەلیلی ئەوەیە ئێمە لە زستانە ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبیل ئەمپینی گرفتار بوون بەدەست feed pump ەکەیان سووتانوە کەواتە ئەم rate vapor pressure ی کە بۆی داناوە نابێت لە با بڵێن زستان 83 لە هاوینە لە 6 زیاتر بێ ڕەنگە زیاتر بێ بۆیە سووتانی کردووە کەواتە هەر کاتێک ئێمە ئەگەر توانیمە لە تێکەڵی ئەو سووتەمەنیانە بەرین لە وڵاتێکی جیاواز کە با بڵێن ڕێگە شیکاریەکان ڕێگەیەکی تەندروستە و جێگەی متمانەیە بیکەین ئەبینین بە دڵنیاییەوە زۆر جیاوازیان هەیە لەگەڵ ئەوەی کە ئێمەمان وەڵامی ئەوشمان بیتەوە کە ئایا ئەم با بڵین سوتەمەنیەوە زۆربوونی و ژماری ئۆتۆمبیلان چ پەیوەندیەکی بە توشببوونی هاوڵاتیان و تاکەکانی کۆمەلگا هەیە بە نەخۆشی کوشندەی شێرپەنجە ئێمە دوو ڕێکخراو هەیە کە بایەخ ئەدات بە پێکاتە شێرپەنجەیەکان ئەو مادانەی کە کارسۆجینن ینی کارسۆجینیکن بنزین خۆی لە خۆیان مادەیەکی کارسۆجینیکە سوتەمەنی دیزڵ خۆی لە خۆیان مادەیەکی کارسۆجینیکە شێرپەنجەیە کاڵین شێرپەنجەی یعنی سەلمێنراوە بە تاقیکردنەوە هۆکارە بۆ توشبوون بە شێرپەنجە کەواتە تۆ مادەکەت کە نابێت لە سایەک زیادی تابێت ئەم بەزینە خۆی لە خۆیان شێرپەنجەیە چەند سووتێنیت خۆ شەر نییە پێش سووتانی هەر ڕەنگە پێش سووتانی تۆ بەرکەوتە بیت بەرکەوتە بی یەکێک لە جۆرە شێرپەنجەیەکان کە مرۆڤ دووچاری ئەبێت بە بەنزین دووچاری ئەبێ بەنزینێکە نەسووتاو بێت تووشی نەخۆشی لوکیمیا دەکات لوکیمیا یعنی با بڵێن کار لە خڕۆکەی سپیەکانی جستت ئەکات خڕۆکەی سپیەکانی جستت کە لە مۆخی ئێسقان دروستە بێ ئەمانە ناهێڵێ کە ئەمەی نەهێشت یعنی سیستمی بەرگری لەشت لاواز بوو کەواتە خۆی لە خۆیان ئەم سوتەمەنیانە پێش سووتانی چەندەها کاریگەری نەرێنیان هەیە لەسەر لانی تەندروستی بۆ تایبەتی و کەسانی کە بەداخەوە ئەڵێم ئیش و کار و پیشیان لە بەنزیخانەکانە یعنی ئەوانە بە دڵنیاییەوە لە ماوەی کورتخایەنە کاریان تێ ئەکرێت و کارتێکراوە بن دوای ئەوە ئەگەر ئەم سوتەمەنیە سووتا ئایا چی دەرەکات بۆ نمونەگە سوتەمەنی دیزڵ سووتە چەندەها گازی poly aromatic hydrocarbon دەرەکە کە هەر هەمیان شێرپەنجەیین کە هەر هەمیان شێرپەنجەیین ئەجا ئەگەر بێت ئەم موەلیدەش مەجا یعنی با بڵێن ڕەچاوی مەرجە تەندروستی و ژینگەیەکان نەکرابێت لە هەناوی ناو گەڕەکە و شوێنە نیشتەنەکان دایان نابێت بە دڵنیاییەوە لە ڕووی ژاوە ژاوە کاریان تێکات. کە ژاوەژاو کاریگەری نەرێنی خۆی هەیە لەسەر جەستەوە لە ڕووی دووکەڵەکەوە ینی باڵێن کاریان تێکات وەکو بەڵگەش لە وڵاتێکی وەکو بریتانیا لە وڵاتێکی وەکو کەنەدا و بەریتانیاش مەسە توێژینەوە کراوە لە بریتانیا بینیویانە وێزگەیەکیان هەیە وێزگەی شەمەنەفەرە ئەم شەمەنەفرە نزیکەی هین بە سوتەمەنی دیزڵ ئیشی کردووە قیتارەکان شەمەنەفەرەکان بە ئەوە و 1200 کارمەندیان هەبووە لە ماوەی ده ساڵە بینیویانە کارمەندەکانیان سەری و سەرو هزار کەسیان تووشی شێرپەنجە بوون لێوە بۆیان دەرکەوت کە ئەم سوتەمەنیە سوتەمەنیەکی شێرپەنجەییە ئینجا بۆیە ئەمڕۆ دیدی عالەم و تێڕوانینی وڵاتە پێشکەوتووەکان بەو شێوەیە کە سوتەمەنی دیزڵ بە تایبەتی وجودی نەمێنێت لە وڵاتێکی لە کەنەداش توێژینەوە کرابوو لەسەر شەقامێک با بڵێن ژمارەی ئۆتۆمبیلی تیاپەڕ بوو لە ڕۆژێکە یا لە سعاتێکە 4هزار ئۆتۆمبیلە بینیویانە ئەو کەسانەی کە لەسەر ئەو شەقامە نیشتەجێ بوون دوای ئەوەی کە لە ماوەی دە ساڵە ینی مەسحێکی ڕووپێوی بۆ مەودای دە ساڵ بۆ ئەو خەڵکانی کە لەوێشن بینیویانە ژمارەیەکی زۆریان تووشی شێرپەنجە بوو کەواتە ئەمانە گەواهی ئەوە ئەکەن وەسەلمێنەرن کە دووکەڵی ئۆتۆمبیل نەک بە سەرۆکارە بۆ شێرپەنجە تێکچوونی فشاری خوێن نەخۆشەکانی سەکتە و جەڵتە نەخۆشی ئەلزەهایمەر نەخۆشی پارکنسن ئەمانە هەمووی زادەی با بڵێن دووکەڵی ئەو سووتەمەنیانن کە کار لە تەندروستی مرۆڤەکان کورتەمەنی ینی کورتبوونەوەی تەمەن ینی دراساتەیەک من لامە جەخت لەسەر ئەوەکە ئەڵێ ئەو کەسانی کە بەرکەوتن ڕۆژانە بۆ دووکەڵی ئۆتۆمبیلەکان ئەبێت دڵنیا بن لەوەی کە بە نزیکەی دە ساڵ لە تەمەنیان کورتە بێتەوە. بە تایبەتیش کاک دکتۆر ئەمە لە ناو شارە قەرەباڵخەکانە یانی بەڵێ لەو بەڵێ ئەو شارانەی کە جێگایانەی کە ئێمە ژمارەی دانیشتوانیان لە 100,000 کەس زیاترە یانی ئێستا سلێمانی لە نزیکی ملیۆنێک زیاترە کە ئەمە کاریگەری خراپ لەسەر لایەنی تەندروستیە دروستەکە بەڵام ئەگەر ئێمە بە نمونە سلێمانی بەراورد بکەین بە شوێنێکی وەکو پێنجوێن کە شوێنێکی مەسەرەن کوێستانیە و شوێنێکی فێنکترە ینی ڕەنگە ئەو کاریگەری لەسەر خەڵکی ئەو ناوچەیە کەمتر بێ بەراورد بە دڵنیاییەوە بە دڵنیاوە ئەمە بۆچوونێکی زۆر تەندروستە یعنی بەداخەوەڵێم ئێمە ئەگەر سەیری ژمارەی ئۆتۆمبیلەکان کەین یعنی دووشت ئەگە حسابی بۆ بکەین کاک سەروەر یعنی ئێمە بۆچوونێکی تەندروست بوو ئێمە ئەگەر بین بەراوردی ژمارەی دانیشتوانمان بکەیت لەم کاتە لەگەڵ لە ئێران و لەگەڵ تورکیا و لەگەڵ عێراقە لەسەر کیلۆمەترێک پانتایی دووجا ئەبینین با بڵێن لە هەرێمی کوردستان ژمارەی دانیشتوان لە کیلۆمەتێک دووجا زیاترە لە هینی عێراق زیاترە لە هی تورکیا زیاترە لە هی ئێرانیش ئەمە لەلایەک لەلایەکیش ئەگەر بین بەراوردی ژمارەی ئۆتۆمبیل کەین بزانین هەر هزار کەس چەند ئۆتۆمبیلی بەرەکەوێت لە هەرێمی کوردستان هەر هزار کەس لە هەرێمی کوردستان نزیکەی یعنی با بڵێن 400 ئۆتۆمبیلیان هەیە ئەگەر ئەگەر بین ئێمە لەگەڵ وڵاتانی تر بەراوردی ئەم حاڵە بکەین لەگەڵ وڵاتانی تر ئەبینین ئێمە لە زۆری وڵاتانی جیهان ئەو ژمارەی کە هەمانە زۆر زۆر زیاترە ئەبینین بۆ نمونە لە لە تونس 110 ئۆتۆمبیل هەیە بۆ هزار کەس لە چیلی 97 ئۆتۆمبیل هەیە بۆ هزار کەس لە ئەفریقای جنوبی لە سین 128 بەڵام لە هەرێمی کوردستان 400 لە نایجیریا یەک ئۆتۆمبیل هەیە بۆ هزار کەس لە ڕواندا دوو ئۆتۆمبیل هەیە لە هندستان دوازە ئۆتۆمبیل هەیە بۆ هزار کەس بەڵام لە هەرێمی کوردستان ئێستا نزیکەی هزار یعنی بۆ هزار کەس 400 ئۆتۆمبیل هەیە کەواتە ئەمە گەواهی لەسەر ئەوە یا شایەتی لەسەر وایە ئەو ژمارای ئۆتۆمبیلانی کە هەیە بۆ هزار کەس لە هەرێمی کوردستان لە زۆری وڵاتانی جیهان زیاترە تەنانەت لە مەغریب 53 ئۆتۆمبیل هەیە بۆ هزار کەس ئەمانە ئەگەر بێت لانی بەرپرس لانی بەڕێوەبردن بۆم حکومەتداری حسابی بۆ بکە ئەم مەسائلانە بەدواچوونی بۆ بکات ئایا ئەگەر بەرژەوەندیان نەبێت ڕێگە ئەیەن بم ینی زۆربوونی ژمارەی ئۆتۆمبیلە بێ حسابە لە واقعەکەتە لە کاتێکە نەتۆڕی هاتوچۆت ینی بەو ئەندازە و بەو شێوەیە کە تەحملی بکات نەتۆڕی هەوا و نە spare part یت پێدابی نەکرێت و نە سوتەمەنیشت بە quality تەندروست بۆ ئەمانە ینی پێکێنێت تەنها ئەوەی کە دەستکەوتی حکومەتە لێرە یعنی ئەو باجەیە کە لێ سندێت و دوایش تازەکردنەوەی ساڵنامەی شۆفێرە و سەنەوی سیارەکەی و لەمانە ینی باڵێن تێڕانی نەنێ ئەگەر بهاتە ئەو پارە زۆرە یعنی نزیکەی هەدە ملیار بۆ 20 ملیار باوەڕ بێ نەک هی هەرێمی کوردستان بەڵکو هی هەموو عێراقیش ئەیانتوانی تۆڕێکی تەندروست کەن بە ئامرازەکانی بابلێن هاتوچۆی گشتی ئامرازەکانی هاتوچۆی بەست لەو بڕە پارەیە کە بە ناوی باجەوە لە شۆفێران ئەوانەی کە دراوە بە ئۆتۆمبیلەکان ئەوانەی کە دراوە بە ئۆتۆمبیلەکان بە بەڕێستم وت ینی لە ماوەی 20 ساڵە نزیکەی ملیۆنێک و 800 هزار ئۆتۆمبیل هاتووە سابی پارەی تێچووی ئەمە بکە کە ئەمە یعنی با بڵێن لێکەوتەی کۆمەڵایەتی هەیە لێکەوتەی ئابووری هەیە لێکەوتەی تەندروستی هەیە لێکەوتی یعنی ڕۆدانی ئۆتۆمبیلی هەیە ئەجا لێکەوتەی ژینگەیی هەیە و لێکەوتەی لەسەر تەندروستی هاوڵاتانیش هەیە تۆ ئەگەر ئەم هەموو لێکەوتانە حساب بۆ بکەیت و ئیدارەیەکی لۆجیک و تەندروست و ژیر هەبواە و بە تایبەتی لجنەی پەرلەمانی لجنەی پەرلەمانی کە پسپۆریەکان تەندروستی و ژینگەیە قەت ڕێگەیانەیە ئەمە بکرێت ڕاستە لە کاتێکە ئەوە ماوەی هەش کابینەی حکوومەتە تاوەکو ئێستا یەک پرۆژە یاسایان پەیوەست بە پاراستنی ژینگە خەم لێ نەخوارد کاک دکتۆر یان ئێمەوێ ئەو پرسیارش ئەوش بکەم بە پرسیارێکە پارێک هەیە بە ناوی ژینگەوە لە شۆفێران و لەو خاوەن ئۆتۆمبیلەکەمان بڵێن وەرەگیرێت بە بڕای بەڕێزتانانی ئەو پارەیە بۆ کوێ ڕوات و وەکۆی کێوە زانیاریتان هەبێ وەکو پسپۆڕێکی ژینگەوە ئایا ئەو پارەی خراوەتەوە خزمەتی ژینگەوە یاخود تەنها بە ناوی ژینگەوەین لەسەر ژینگە ماڵە و بەڵام بۆ ژینگە نییە طبیعی ئەم پارەیە ئەگەر ینی بەڕاستی بۆ ژینگە وەرەگیری بە ناوی ژینگە وەرەگیرێ و ئەگەر بەڕاستیش بۆ مەبەستی ژینگە بووە هەڵبەت دەستەی ژینگە ئاماژەی بەوە ئەکرد ئەم ساڵ ئەوەنە دەستکەوتمان هەبووە لە باجی ژینگە و بۆم ئامانجانە سەرفمان کردو بەڵکو بە پێچەوانەوە ئەبینیت سکاڵای ئەوانیشە کە ئەڵێن ئەم پارەی کە بە ناوی ژینگە وەرەگیرێت دەستەی ژینگە هیچ بڕێکی لێ نابینێت تاوەکو بۆ ئامانجە ژینگەیەکان سەرفیکە بەداخەوە ئەمە کاریگەریی یاری با بڵێن زۆر ینی هەڵوێستێکی زۆر خراپە کە تۆ بە ناوی ئامانجێکەوە پارە وەرگیت و بەڵکو نزانیت ینی پارەکە بۆ چوو ئەڕایە بۆ چ ئامانجێکی تر سەرفەکەیت بە ناوی ژینگەوە پارە وەرەگیرێ لە هەموو ئۆتۆمبیلێک بەڵام بەداخەوە ناخرێتەوە خزمەتی ژینگە با بڵێن ناخرێتە خزمەتی ژینگە لە دوای کاریگەری ئۆتۆمبیل لەسەر ژینگە خەرج ناکرێت بەداخەوە کاک دکتۆر ینی بە بڕای بەڕێستان کێ لەمانە بەرپرسە بە شێوەیەکی گشتی لە زۆربوونی و هەموو ژمارەی ئۆتۆمبیلە لە خراپی جۆری سوتەمەنیەکان و هەروەها لە پێنەدانی باج و ئەوەی کە ئەو باجە کە وەرەگیرێت بە ناوی ژینگە و نەخرێتەوە خزمەتی ژینگە بەخۆی گشتی لەمانە کێ لی بەرپرسە لانی دەسەڵات لانی حکومداری ئەو بەرپرسانە ئەو حزب حزبانەی کە با بڵێن سەنگی گەورەیان هێنا لە پێگەێنانی حکومت ئەوان بەرپرسن کێ بەرپرسە ئایا هاوڵاتیە توانێت سەر بەخۆ خۆی کاری بکە ئایا هاوڵاتیە توانێت سەر بەخۆ بچێ ئۆتۆمبیلێ بێنێ گەر حکومت ڕێگەی نەیە ئایا هاوڵاتی ئەتوانێت سەر بەخۆ سوتەمەنیە بەکار بێنێ ئەگەر حکومت خۆی دروستی نەکرد بێ بۆ هاوڵاتی کەواتە یعنی تەواوی بەرپرسیارەتی ئەم لێکەوتانە لە ئەستۆ حکومەتە و حیزبانی کە حکومەتیان با بڵێن پێکهێناوە ئەی دەستەی ژینگە مەسەلەن ینی ئەوان فەرمانگەکانیان ینی ئەوان دەستەیەکی ژینگەیە مەسەلەن بە ناوی ژینگەوە تا چەند مەسەلەن ئەوان ڕۆڵیان هەیە لەم بابەتە ژینگەیانە یان هەندێک جارێ مەسەلا ڕۆڵیان بەو ئەندازە و بۆ ئاستێ هەندێک جار ئەبێ یعنی با بڵێن نەک بەدواچوون کەن بۆ ئەو مافەی کە پێویستە یا ئەو باجەی کە بە ناوی ژینگە وەرەگیرێ ینی با بڵێن شەڕ و ململانێ لە دوا بکەن هەندێک جار ڕەنگە ینی با بڵێن ئەوان بەرگری لە دەسڵات و حکومت کەن و پاساو بێنەوە بۆ بۆ کارە ناقۆڵانی کاکرێت یعنی ئەمە حقەت ئەگەر بهاتە ئەوان جددی بوونایە و چەند بەرپرسێک لە دوای ئەمە دەستی لە کار بکێشایە و وازی لە کارەکەی پێنایەوە هەڵبەت ئەمە کاردانەوەیکی ئەبوو کاردانەوەیکی بوو ڕەنگ بوو حکومت پیادەچوونەوە بە خۆیان بکە و ینی با بڵێن ئەو پارانەی کە بە ئامانج و بە مەبەستی با بڵێن خزمەتی ژینگە وەرەگیرێ بۆ ئامانجە خەرجانەکرد کاک دکتۆر ئێمە لە کۆتایی بەرنمەکە نزیک ئەبینەوە ئەمەوێ پرسیاری ئەوە بکەم کە ئێمە چ جۆرە جێگرەوەیەکمان هەیە بۆ ئۆتۆمبیل و یاخود جێگرەوەی مۆلیدەکانیان چی شتێک بکرێ بۆ ئەوی کە کارەبای بەردەوام مەسەلەن دابین بکرێ بۆ هەردووکیان هەم مۆلیدە هەم ئۆتۆمبیلەکان. بەڕای جەنابتان؟ بێگومان تەبی ئەم کاریگەریە با بڵێن کاریگەری گۆڕانی کەش و هەوا گشتگیرە و سەرتاسەری جیهانی گرتوێتەوە و هۆکارەکەشی زانراوە با بڵێن سوتەمەنی هایدرۆکاربۆنەکان و بە پلەی یەکەم وقودی ئەحفوری ئیتر لە هەر بوارێکا بەکاربێ ئایا بۆ ئۆتۆمبیلە بۆ مۆلیدەیە بۆ پیشەسازیە ئەمانە سەبەبە لەبەرەوە ئەمڕۆ وڵاتان بیریان کردوتەوە کە و جۆرە وزەیە بەکاربێنن دوو خەسڵەتی تیاابێ یەکەم خاوێن بێت خاوێن یعنی کاریگەری نەرێنی لەسەر ژینگە نەبێت دووهەمیش ڕنیوەبڵ بێ خۆنێوکەرەوە بێت یعنی ئەو زەی بۆ نمونە وزەی تیشکی خۆر وزەی تیشکی خۆر ئەتوانێت ینی دە بە وزەیە کە ئەمڕۆ جیهان پێویستێتی لەسەر تاسەری هەزاری زەوی با بڵێن سەرچاوە بێ بۆیت نزیکەی 3.2 یۆتا یعنی با بڵێن وات فراهەم بەبێت لە تیشکی خۆر ئەمە یعنی یەکێک لەو سەرچاوانەی کە ئەتوانین وەکو وزەیەکی خاوێن وەکو وزەیەکی نوێ بۆ پشتی پێبەستین بەدەر لەوە ئەمڕۆ وڵاتان بیریان کردتەوە لە ئۆتۆمبیلی کارەبایی کە ئۆتۆمبیلی کارەبایی هەر بە یعنی کاتێک ئەو ئۆتۆمبیل خۆی ئەچێت ئەکەوێتە جوڵە و یعنی بە بڕێکی کەم لە سوتەمەنی کە کەوتە جوڵە ئەبینیت ینی داینەمۆیشی تیا مۆلدێکی تیا کارەبا دروستەکە و خاتە پاتێک و دوای ئۆتۆمبیلەکە ینی بۆ کارەبایی کە ئۆتۆمبیلەکە دروستی کردووە ئەم جۆرە ئۆتۆمبیل ئۆتۆمبیلی هایبریدیان پێوتێت ئێستا لە هەرمی کوردستان ینی با بڵێن لی دەرکەوتووە یا ژمارەیەکی دیاریکراوی لێیە بەڵام لە وڵاتان ئاراستەیان بە تەواوەتی بەو شێوەیە کە بۆ نمونە وڵاتی نەرویج کە بۆ ساڵی 2025 هیچ ئۆتۆمبیلێک نەمێنێ بە سوتەمەنی کاربۆنی ئیشکات کەواتە ئەگەر بێت و ئەمە ینی بە پێی ئەو اتفاقاتانی کە کرا و دوای اتفاقش کەسا ڕێکەوتنامەی شەرم شێخ کە دانیشتنی 28 گۆڕانی کەشووا بوو یعنی جارێک کەش تەکیدیان لەسەر ینی ئەوانە کە کردوێتەوە کە سوتەمەنی هایدرۆکاربۆنەکان یا دەرچووی کاربۆنی بۆ ساڵی 2050 بکەن بە سفر کەواتە گەر کردت بە سفر ئایا تۆ چ ئەڵتەرنەتیڤێکت هەیە وەکو سەرچاوە بۆ وزە ئەبێ حکومەتەکان بیری لێ بکەنەوە و ئێستا ینی با بڵێن مقۆمقۆ هەیە و هەوڵ و تەقەلا هەیە لەلایەن وڵاتەکانەوە بۆ بەدیهێنانی ئەو ئامانجە. باشە کاک دکتۆر سەبارەت بە بەکارهێنانی مەسەرەن یان پشت بەستن بە هێڵی گشتی تا چەند یان ئەمەش لایەنێکی کەمکەرەوەیە بۆ ئەو با بڵین فشارانی کە خرێتە سەر ژینگە کار چەندە لێرە مەسەرەن کەمتر بەڕاستی وەکو لایەنی سەقافی وەکو لایەنی حکوومەتیش کەمتر گرنگی بە مابەتە دراوە جگە لەو بابەتەش مەسەرەن بەکارێنانی پاسکیلیش ینی تا چەند پێویستە مەسەرن بەکارێنانی پاسکیل و پشت بەستن بە هێڵە گشتەکان بکەین بە کللتورێک لەم لایەنەوە. بەڵێ لە ساڵی تقریبن یعنی ئەو ئەزمە ئەو ئەزمەی کە ڕوویا لەسەر سوتەمەنی نەوتەکان ساڵی 1970 ئەزمێکی جیهانی گەورە ڕوویا لەسەر سوتەمەنی بە دوای ئەوە بیرۆکەیەک هاتە کایەوە پیرۆکەی ڕۆژێک لە ساڵە بێ ئۆتۆمبیل فریدەی ڕۆژی بە پیادە بە پیادە ڕەوی دوی نۆی با بڵێن 22 نوێی هەموو ساڵێک دیاری کرا بە بە ڕۆژی بێ ئۆتۆمبیل طبی چەندەها مەغزای گەورەی هەبوو ئەم ڕۆژە چەندەها مەغزای گەورەی بوو تۆ ئەگەر با بڵێن لە واقعی سلێمانی ئاژیت بینی لە شاری سلێمانی هیچ جوڵەیەکی ئۆتۆمبیل نەبێت لەو ڕۆژە وەکوی کە لە کاتی کرۆنەکە ڕوویە ئەبینیت ژینگەکەت بە ئەندازەیەک ئەچێتەوە سەر دەق و چاکسازی و تێڕژانی تیاکەم ببێتەوە کە تەسەور ناکرێت اینجا لەو ڕوانگەیەوە قەیناکە ئێمە ئەگەر ئەم ساڵە ئەم ڕۆژە لە ساڵێکا بکەین بە عیبرەت و بە دوای ئەوە هەنگاوی ئەو هەنگاوە بنین کە ڕوو لە ئامرازی هاتوچۆی گشتی بکەین و ڕوو لە با بڵێن پیادەیی بکەین پیادە ڕۆیی یا ڕۆشتن بە پاسکیل وەکوی کە لە تەواوی وڵاتانی ئەوروپا بێگومان خزمەتێکی گەورە بەلایەنی تەندروستی و بە لایەنی ژینگەیەکەمان ئەگەینین بەس ئایا ئەم کەلتورە چی ئەبێ سەرکاری و سەردەستەی بکات هەتاوەکو بێ بە باو تۆ ئەبینیت بەرپرسێک لە وڵاتیشی ئەوروپی یعنی ئامادەیە بە بە پاسکیل بڕوە ئامادەیە بچێتە شەمەنەفرێکەوە سەفەر بکە بڕوە بە داقی تەنیا لای ئێمە بەرپرسێک کە ئۆتۆمبیلێکی هەشت سلندەری پێ بە دوای خۆیان چوار پێنج ئۆتۆمبیل حیمای دوای خۆیخە ئایا عقلێتی ئەو بەرپرسەی لای ئێمە زۆر جاریشەی بۆ بانگەشەی هەڵبژاردن لە ڕۆژێک ئامادەی بیکاوە بەس کە دوای دەچێتە دەسەڵاتەوە نایکات و بەڵێ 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 ئایا ئەو بەرپرسەی ئێمە ئامادەیی تایە. بە کەلتور و نەریتی کەسێکی ئەوروپی بۆ نمونە ڕێزوزرای کەنەدا ڕێزوزرای بەریتانیا من بە چای خۆم بینیم کە ڕای چوە ناو قیتارەوە یعنی ئەگەر کابرایەک خەمخۆر بێ بە وڵات و خەمخۆر بێ بە دەسەڵات و حکومڕانێکی تەندروستکە ئایا لە چی ئەسڵەمێتەوە دوایە بەرپرسەکانی ئێمە لە کاتی خۆیان ینی نزیکەی کۆمەڵێکی زۆریان بە تراکتۆرێ ئەڕۆشتن کۆمەڵێکی زۆریان کە جێگای بۆ جێگایشتن بەڵام ئێستا ئەبینیت هەر یەک لەو بەرپرسانە یعنی ئەو تراکتۆریان کردو بە دە ئۆتۆمبیل بۆ خۆیان و بۆ حیمایان و بۆ بۆ خانەوادەکانیان ئەمە هیچ لۆجیکی ئەمە قبوڵەکە ئەگەر بێت ئەم کەلتور و نەریتە لەوانەوە شۆڕ بێت کورد ئەڵێ ینی گەر گەورە ئاوی ڕشت بچووکیش پێی تێنێت کەواتە گەر ئەوان ئەویان کرد بە دڵنیاییەوە و ئەوانیش یاسا و ڕێسا و ڕێنمایی بۆ یعنی ئەو مەبەستە داڕشتەکەن و خەڵکێکیش ملی بۆ ئەیا و پیادەی ئەکات و ئەبینێت ئەم ئینسانە ژیانی تەندروستتر ئەبێت بە دوور ئەبێت لە نەخۆشیە کوشندەیەکان و ئەو هەموو وزە بەکار ناچێت و ئەو هەموو spare part ەمان ناوێت و ئەو هەموو پارەشمان بۆ کڕینی ئۆتۆمبیلەکان ناوێت کەواتە ئەمانە هەمووی دەستکەوتی زۆر ئیجابی گەورەیە ئەگەر ئێمە ئەو لۆجیکەمان پیادە کرد. دەست خۆش بێ کاک دکتۆر پەیامی هۆشیاری ژینگەی وەکو دوا پەیام بۆ هاوڵاتیان چییە بە شێوەیەکی گشتی؟ پەیامی من بۆ هاوڵاتیان ئێمە ئەبێ ئەو ڕاستیە بزانین ئێمەی مرۆڤ جستەمان و بەردەوامی ژیانمان زادەی ژینگەیە لە ژینگە سەرچاوی گرتووە هەر کاتێک بە تێڕوانینێکی لۆجیکانە و تێڕوانینێکی ئیکۆسێنتریک بیرمان کردەوە و خەممان لە ژینگە خوارد ئەو کاتە تەندروستی ژیانمان و دروستبوون و بەردەوامی ژیانمان تەندروست دەبێت ئەمما ئەگەر ژینگەکەمان بەرەو کاولکاری برد و بەرەو وێرانی برد ئەوە دڵنیابن هەر ژینگەکە خۆی ئەبێ بە ناوەندێ ئەبێ بۆ مردنگە بۆمان ئومێد ئەکەم هاوڵاتی خۆشەویست ینی با بڵێن بە خەمخۆری ژینگە و بە هەڵوێستی جوانی بۆ پاراستنی ژینگە ئاشنا بێت و هەنگاو بنێت تاوەکو ئەو ژینگەی کە هەیە خۆی بە ئاسوودەیی تیابژی و ئەو وەچانەی کە ئەشی خاتەوە وەکۆی کە بانکی مۆن لە وتەیەکا وتی یعنی سەبارەت بە گۆڕانی کەشوهەوا وتی ئێمە تەنها یعنی دوانەوە ئەبین بانکی مۆن کابرا سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان بوو وتی ئێمە دوانەتەوە ئەبین کە بتوانین یەکەم نەتەوە بین بەرپرسیارەتی بنبڕکردنی هەژاری نەهێڵین و دوانەوە ئەبین و دوانەوە ئەبین دوانەوە ئەبین کە تەحملی بەرپرسیارەتی گۆڕانی کەشوهوا بکەین بەواتە ئەگەر ئێمە پێمان نەکرا لە دوای ئێمە هیچ شار و دەسەڵاتێک نامێنێت بۆی کە لێکەوتەی گەورەی گۆڕانکاری کەشوهوا ئەبێت و ئەو ژینگەیە ئەبێ بە مردنگە بۆ هەمووان ئومێ دەکەم ژینگەکەمان بە تەندروستی بێڵینەوە تاوەکو لە دوایە لە دوایەوە ژیانێکی تەندروستیمان بۆ فەراهەم بێت ئەو بۆ ئەو ماوەی کە لە ژیانین. دەست خۆش بێ کاک دکتۆر گیان ئەرکی هەموومان قورسە و بە هیواین کە ینی بتوانرێت بە هەموو لایەکەوە چی هاوڵاتیان و حکوومەت وە کەرتی تایبەت هەموو پێکەوە کار بکەین بۆ پاراستنی ژینگەی کوردستان و نەبین بە شێرپەنجەیەک بۆ ژینگە و هەسارەکەمان من بەڕاستی هەر جارێکە لەگەڵ جەنابەت گفتوگۆ دەکەم ینی زۆر چێژ دەبینم لە گفتوگۆکردن لەگەڵ جەناب تا گەرچی زانیاریەکان و هۆشداریەکانت هەمیشە هۆشداری مەترسیدارن و بە هیواین کە هەموو لایەک هۆشداریەکان مەترسیدارن بەسەوە ڕاستی حاڵەکە بەداخیشەوە ئەڵێم ئەمڕۆ لێرە من هەندێک جار تووشی نوع هەستیاریەک بووم بە هۆکاری ئەوەی کە ئەم volume ە volume ێکی داخراوە volume ێکی داخراوە ڕەنگە ئەو بڕهوای کە تایەتی وەکو پێویست نەبێ بۆتن بۆ بۆ هەناسەدان بۆ یاری دووچاری ئەو حاڵەم داوای لێبوردن نەکەن زۆر زۆر سپاس کاک دکتۆر ئێمە داوای لێبوردن لە جەناب دەکەین لە کۆتاییمەوە زۆر زۆر سپاسی میوانەکەمان بەڕێز دکتۆر ساڵح نەجیب مامۆستای زانکۆی سلێمانی و پسپۆڕ و خەمخۆری بواری ژینگە بکەین بۆ خستنە ڕووی ئەو زانیاریە گرنگانە کاک دکتۆر گیان زۆر زۆر سپاس. سپاس بۆ بەڕێزتان بۆی کە پەیامی ئێمەمانانەگەیەن بە هاوڵاتی خۆشەویست تاوەکو هەڵوێستی هەبێ attitude ی هەبێ بۆ بایەخدان بە ژینگەی ژیانی. دەست خۆش بێ کاک دکتۆر گیان دووبارە زۆر زۆر سپاس بۆ جەنابت وە سپاس بۆ ئێوەی خۆشەویستیش کە گوێگرمان بوون هەر شاد بن.